لە تەوەری دووەمی بەرنامەی بانی باش کوردستاندا باس لە زمانی جەستە دەکەین چۆنێتی پەیڕەوکردنی زمانی جەستە و مامەڵەکردنی ڕۆژانە یاخود گۆڕانکاری پەیوەندیەکان دەکرێت تاکێک ئەوەی لە دەروونی دابێت لە بەپێی زمانی جەستە لێک بدرێتەوە شرۆڤەی بۆ بکرێت یاخود ئەوانەی کە کەمێک تەسەنوع ئەکرێت لە زمانی جەستیان چۆن بناسرێنەوە بێگومان ئێمە وردەکاری ئەم بابەتەوە گفتوگۆی زیاتر دەکەین کە ئەمڕۆ بە میوانداری کاک فەرمان هیدایەت نووسەر و هەروەها ماستەری دەروونناس و زمانی جەستەی هەروەها زمانی لەش بەخێربێی کاک فەرمان بەیانی باش. سپاس بەیانی بەڕێزت و هەموو بینەرانی هێژای NRT باش و سپاس بۆ دەرفەتەکەتان خاتوهانە هیوای سەرکەوتنتان بۆ خوازین. زۆر سپاس. کاک فەرمان ئێمە باز لە زمانی جەستە دەکەین کەواتە خۆی زمانی جەستە چی دەگرێتەوە لە هەمان کاتدا چۆن بتواندرێت مامەڵەکردنی زمانی جەستە لە ڕۆژانەدا جیاوازی هەبێت لە کاتەکانی تر یاخود بەپێی مرۆڤەکان؟ بەڵێ زمانی جەستە زانستێکی لە مێژینەیە بەڵام بە شێوەیەکی ئەکادیمیست قۆناغێکی تازەی هەیە بۆ پێشووتر ینی بۆ نمونە وتیانە زمانی جەستە بۆ نمونە دانیشتنی شایانە دانیشتنی پیاوانە دانیشتنی ژنانە ڕۆیشتنی ژنانە پێکەنینی ژنانە هەڵس ئەمانە زمانی جەستەیە زمانی جەستە سەتا 55 ی کاریگەری لەسەر پەیوەندیەکانی ئێمە بە چواردەورەکەمانەوە گرێدا. تۆنی دەنگی ئێمە لەرەی دەنگی ئێمە شەپۆڵەکانی دەنگی ئێمە سەتا 38 کاریگەری لەسەر پەیوەندیەکانی ئێمە بە دەوروبەرەوە گرێدا. سەتا حوتی زمانی وتوێژ کاریگەری لەسەر پەیوەندیەکانی ئێمە هەیە لەگەڵ خەڵکی ترە. زۆر جار ئەبینی داوای شتێک ئەکەی بە دەنگێکی خێرا وشەکانت بە خێرا دەرەبڕی یا وشەکانت بە خاوخلیچ و هێواشی دەرەبڕی کاریگەری لەسەر لاری نەبوون و ڕەتکردنەوەی داخوازیەکەی تۆ هەیە یعنی زمانی جەستە ئەوەنە زمانی لەش جەستە لە جەسەدەوە هاتووە بۆیە حەزەکەم کوردانە بەکاری بێنین زمانی لەش دەروونناسی زمانی لەش زۆر کوردانەیە دەروونناسی یا دەروونزانی هیچ جیاوازیەکی نییە ئەوەندە کاریگەری هەیە زۆر جار تۆ بەبێ ئەوەی هیچ وتەیەک لە دەمتەوە دەربێت بە دەوروبەرەکەت ئێژی تۆ کێیت کچێکی چۆنی کوڕێکی چۆنی و کەسایەتی تۆ چۆنە کەسێکی کەسایەتێکی ترسنۆکتێ کەسایەتێکی بێرتێ کەسایەتێکی خۆشەویستی کەسایەتێکی ناحەزی هەموو ئەم شتانە ئەتوانی بە چوار دەورەکەت بڵێی. بەڵێ کەواتە زمانی جەستە گۆڕانکاری بەسەردا دێت لە مرۆڤێکەوە بۆ مرۆڤێکی تر دەکرێت گۆڕانکاری هەبێت یاخود خاڵی هاوبەش هەیە لە نێوان هەموان؟ هەموو مرۆڤێک تایبەتمەندی زمانی لەشی خۆی هەیە ئەو کەسانی ترسنۆکن شێوازی ڕۆیشتن و دانیشتنیان جیاوازە لەو کەسانەی کە بڕوایان بە خۆیان هەیە ئەمەش بۆ من لە کاتی تەنگەتاویە دەرەکەوێت کاتێک کە تەنگەتاویەکە بێ کارەساتێک شتێک ئەبێ سەیرەکەی ئەو کەسانەی کە ترسنۆکن خۆیان ئەشارن و خۆیان ئەپارێزن خۆپارێزن خۆیان دوورەخەنەوە بەڵام ئەو کەسانەی کە بڕوایان بە خۆیان هەیە ئەو کەسانە زوو هەوڵی دەست بەسەراگرتنی ناخۆشیەکان یا بە تەنگەوە هاتنیان هەیە لە تەنگەتاویە تەنها مرۆڤی بوێر و بڕوا بەخۆ بوو دەستی هاوکاری و کۆمەک بۆ چوار دەورەکەی درێژەکە بە تایبەتی لە کاتی مەترسیەکانە یان ئەو کەسانەی کە کەسایەتیەکی سەنگین و گرانیان هەیە، شێوازی دانیشتنیان، شێوازی هەڵسوکەوتیان، شێوازی ڕۆیشتنیان، شێوازی تەوقەکردنیان، شێوازی پێکەنینیان و شێوازی گریانیان، شێوازی چای خواردنەوەیان، هەموو ئەمانە خۆی لە بنەڕەتا زمانی لەش، دەروونناسی زمانی لەش یاسایەکی جیهانییە. و یاسایەکی هەمۆکییە و یاسایەکی گشتییە و لەو پەرتوکەیە ئێمە زۆر یاسا زێڕینەکانی زمانی لەشمان خستۆتە بەرجەست. بەڵێ باست لەوە کرد کە زمانی جەستە یاسایەکی جیهانییە، بەڵام دەکرێت کلتور و داب و نەریت جیاوازی هەبێت لەوەی کە لە وڵاتێک و بۆ وڵاتێکی تر زمانی جەستە ئەگەر گۆڕانکاری بەسەردا بێت گەر کەمیش بێت. زمانی لەش سنووری داب و نەریتەکان ئەبەزێنێ. بۆ نمونە ئەگەر ئێمە باسی هەنێ ئەتەکێت بکەین بۆ نمونە شێوازی دانیشتنی پیاوانە بەپێی ستانداردی دەروونناسی زمانی لەش ئەبێ ژمارە یانزە بیسە من چۆن دانیشتمە ئەمە ئەمە دانیشتێکی مەبەستم کە باش پیاوان و ژناناکەی مەبەستمان جیاوازی ئەوە نییە بڵین ڕەگەزی بڵین ئەمە ژنەوە بێ واون ئەوە نا بەڵام پێکاتی لەشی فیزیکی لە ڕووی بایۆلۆژیەوە ژن و پیاو تایبەتمەندی خۆی هەیە بۆیە پیاو باشترین دانیشتنی پیاوانە بەم شێوەیە. بەم شێوەیە ژمارە یانزە بەڵام دانیشتنی ژن ئەبێ ژمارە یەک بێ بەم شێوەیە کە جەنابت ئێستا شێوازی دانیشتنی جەنابت دانیشتنێکی دروست ئەتوانی واش دانشی ئەشتوانی واش دانشی ئەشتوانی ئاوا دانشی بەڵام ئەم دانیشتنە ئاوا دانیشتێکی باش نییە ئەم دانیشتنە نیشانەی ڕەتکردنەوەی دانیشتنەکەیە یان ئەگەر بیتە لێواری ئەم کورسی ئەم تەختەیە نیشانەی پەلەکڕوزی و نائارامیە لە دانیشتنەکە نیشانە ئەوەیە و دانیشتنە گرفتێکی تیا هەیە لە لای کەسێکیانەوە یا لە لای هەرکوێنەوە بە تایبەتی ئەگەر هاتە سەر لێواری کورسیەکە ڕووی ئاوا کرد ینی پەلەکڕوزی بوو بڕوات وتەکانی بە خێرا دەربڕی بە کورتی وڵامتی داوە مانای ئەوەیە ئەم دانیشتنە ئاسایشی تیا نییە یانی کێشەیەک هەیە لە دانیشتنەکەیان. بەڵێ ئەوە سەبارەت بە قاچەکان ئەی دەستەکان چۆن بێت هەم بۆ ئافرەت هەم بۆ خانمان بۆ خانمان و بۆ پیاوانیش؟ بۆ تەوقەکردنەوەی؟ نا مەبەستمە تۆ باس لە شازی دانیشتن کرد بەڵێ خانمان ئەبێ ئاوا دانیشن بەم شێوەیە باشە یا بەم شێوەیە بەڵام ئەم شێوەیە باشترە ژمارەیەک قاچی ئافرەت خانمان ئەبێ ژمارەیەک بێ بەم شێوەیە دەستەکانیان لەسەر یەک دانن پیاوانش ژمارە یانزە ڕێپێدراوە بەڵام ژمارە یانزە لە ئافرەتانە ڕێپێدراو نییە و قاچ خستنە سەر قاچیش ینی تۆ بەڕێزت ئەتوانی قاچ بخەی سەر قاچ بەڵام نابێت ڕووی پێڵاوەکەت لە من بێ ئەمە نازانم ئێمانە کەسێ لاسایی فیلم و دراما و لاسایی خەڵکی ئەوروپی وا دانشێ و نازانم چی تۆ گەرەکتە هەندێک کەس ئەڵێ من گوێ بە یاسا نادەم بەس مناڵ ڕێزم هەیە بەس مناڵ گوێ بە یاسا نادا بەس مناڵان گوێ بە یاسا نادەن ئەبێ ئێمە هەمومان گوێ بە یاسا بدەین بە تایبەتی لە زمانی لەشە بەڕێزت نابێ یا من پێ لەسەر پێدانم ڕووی کەوشەکانم ڕووی پێڵاوەکانم دوو لە ڕووی بەڕێزتان دوو لە ڕووی بینەران لە ڕووی دانیشتەکە بێ من باسی دانیشتنی فەرمیەکەم دانیشتنی ینی بۆ یەکەم جارە تۆ لەگەڵ کەسێکە دانیشت یا من سەر لە پرۆگرامەکەی بەڕێسا دانیشتم ئەمە دانیشتنێکی فەرمیە ملیۆنان کە سەیرەکە ناکرێت من پێڵاوەکەم دانم ڕووی لە جەنابت بێ دوو لە ڕووی تۆ نابێ ڕووی پێڵاو ئاراستەی مێوانەکەت بێ یعنی بە هیچ جۆرێک ڕێپێدراو نییە قەدەغەیە لە کاتی دانیشتنا پێت لەسەر پێت لەسەر پێدانە نەی باشترە کە داشت نا ئەبێ پێڵاوەکەت لە خوارەوە بێ ڕووی لە ئەم لایە بێ نەک ڕووی بکەیتە مێوانەکەت خەڵکی تر واکە نازان چییە هەندێک نەریتی لە نەریتی سەیسەرەیە لە وڵاتانی جیهانە بەڵام وەکو زانست ڕێپێدراو نییە. باش ئەو زمانە جەستانەی کە تەسەنوعن بۆ منە کەسێک شازێک دانیشێت یاخود زمانی جەستە بەکارێنێ لە کاتی قسەکردنا تەسەنوعە چۆن بزانرێت ئەمە دروست کراوە چۆن بناسرێتەوە؟ زۆر پرسیارەکەت لە شوێن خۆیەتی بۆ نمونە چاو ئێمە بە شێوەیەکی خۆویستانە ناتوانین چاومان بخەینە ژێر دەسەڵاتی خۆمانەوە لە کاتی دەربڕینی هەستەکانمانە ئێمە ناتوانین چاومان بخەینە ژێر فەرمانی خۆمانەوە لە کاتی کێشە و گرفتە بۆ نمونە تۆ کەویتە کێشەوە لەگەڵ کەسێکا سەیرەکەی وشەیەکی ناخۆشت دەرەبڕێ بە شێوەیەکی ڕاستەوخۆ و خۆنەویستانە چاوت بچووکە بێتەوە یەکسەر چاوت کزەکەیتەوە کاتێک شتێکی گەش و جوانە بینی بەبێ ئەوەی خۆت بتەوێت چاوت ئەگەشێتەوە ئەکرێتەوە ئەجا ئەگەر چاوت زەقەوە بێ ئەوە نیشانەی ترسە ئەگەر بیربیلەکانی چاوت گەورەوە بوو ئەوە نیشانەی سەرنجدانە و نیشانەی شەیدابوونە بەو شتە ئەو شتە سەرنجی تۆی ڕایکێشاوە وە لە ڕۆیشتنشا دایم بۆ نمونە مرۆڤی ترساو و مرۆڤی ئەو کەسانەی ئەترسن وریان نزمە لە کاتی کێشە و گرفتا یەکسەر شاریان شۆڕەبێتەوە یەکسەر سنتەری ڕۆیشتنیان تێکەچێ سەریان شۆڕەبێتەوە دەستیان شۆڕەبێتەوە بەڵام ئەو کەسی کە بەهێزە هەمیشە شانەکانی ڕێکە سەری بەرزە سەری بەرزە شانەکانی ڕێکە دەستی زۆر لە لەشی دوور ناخاتەوە بەڕێکی ئەڕوات مەبەستم ڕۆیشتنی سەربازی نییە بەس زۆر بە ڕێک و پێکی و بە ئارامی ڕێکە بۆیە تو ناتانی زمانی لەش لە ڕووی دەرونیەوە نمایش بکەیت تو شانۆگەری ناتوانانی بکەیت چونکە بۆ نمونە مەبەستم تۆ مەبەستم بەڕێزت نییە هەر کەسێک کە گوێ لە ئێمە ئەگەر کەسێک ترسنۆک بێ کاتێک کە ئەم کەسە وەکو کەسێکی بەهێز خۆی دەرەخە بەڵام ئەگەر تەقینەوەیەک بێ خوانەخواستە با بڵێین یا ئاگرکەوتنەوەیەک بێ یەکسەر ئەم کەسە ڕاچەڵکێ هیچ دەرفەتێکی تیا نییە بە هیچ جۆرێک ناتوانانی خەڵ بخەڵەتێنی بە ڕۆیشتن و ئەوە. لە کاتی ئاگر کەوتنەوە، تەقینەوە، پێکدادانێکی ئۆتۆمبێل ئەم کەسە ڕاکا، خۆی ئەشارێتەوە. ئاخر ئەوە ڕۆحە ئەڵێ با هیچم لێ نێ بە بەردەوام ئاخر نا، لە ژیان. کەسانێک هەیە بەڵێ ڕاست دەکەی، بەس لە خۆم کەسانێک هەیە خۆشە. ناترسن، کەسانێک هەیە دیمەنێک هەیە بۆ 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 سەلماندنی ئەم بۆچوونەی ئێمە دیمەنێک هەیە نوێژکردنی ڕۆژی هەینی لە کۆشکی کۆماری ئەفغانستان. بەڵێ. تەقینەوەیەک هەیە هەنێک کەس هەیە ئەیەوێ ڕابکات دوایی شەرمەکە ڕابکات. بۆ نمونە ئەوەی کە لە پێشەوە نوێژ ئەخوێنێ هیچ خۆی تێک نادات. ئەخر زۆر ناکرێ ئەو حاڵەتەکە جیاواز بێت بۆ نمونە ئەمن لە کاتی نوێژایە ئەوان حسابی وەکەن هیچ لە نوێژ جیاواز نییە. بەردەوامن بەڵام حاڵەتێکی تر تۆ دانیشتووی لە هیچ ئیش و کارە نیە ئەبێ تەقنێکە ڕاکە ئەڵێ با هیچم لێ ترس ترس ئەو شتانە نازانێ سەی من بۆ سەلماندنی ئەم بۆچونەمە بۆی بە شێوەیەکی کرداری یعنی ئەوە زۆر دیمەنێکی خەڵک زۆر بینیەتی لەناو کۆشکی کۆماری ئەفغانستانە ئەلەم جەژنەیە جەژنی قوربان نی پیرۆز ئەوەی کە پێشنوێژییەکە پێم وایە کەسێکی سەربازیە من ئەو دیمەنەم بینی هیچ خۆی تێک نادا بەس هەنێک کەس لە پشتەوە گەرەکیانە ڕاکەن داچەڵەکێن هەنێک کەس شێ بە هیچ جۆرێ خۆیان تێک نادەن نوێژەکەیان تێک نادەن ئەمە جیاوازیە بەدەست ئێمە نییە هەر ترسە هەرچۆن گوێیان هەیە و گوێیان لێ بوو و تەقینەوەی و موشەکان نزیک کەوتنەتەوە ناو کۆشکی کۆماریە کەوتۆتەوە بەس نوێژەکەی نابڕێ هەنێک هەیە داچەڵەکێ بۆیە هەرچەنێ ڕێک و پێک بڕیتە ڕێوە بەپێی یاساکان بڕیتە ڕێوە بەس ئێمە لێرە لەو پەرتوکەیە ڕێگاکانی بەهێزکردنی کەسایەتی نووسیومانەتەوە و دەرمان خست و نیشانمان داوە هەم ڕێگاکان هەم یاساکان ئەو ڕێگایانە و ئەو مەرجانە ئەو یاسایانە لەو پەرتوکە لە بەشی دووەمی ئەم پەرتوکە نهێنی دەروناسی زمانی لەشە خستمانەتە ڕوو کە ئێمە چۆن ئەبێ کەسایەتیمان بەهێز بێ و چۆن ئەبێ ئێمە کەسایەتیمان بەهێز بێت تا زمانی لەشی ئێمە نمونەی کەسێکی بەهێز بێت. بەڵێ کەواتە دەکرێت بۆ منە کەسێک بزانێت زمانی جەستە چۆن لێک باتەوانێ شارەزایەکی تەواوی هەبێت پەیوەندیەکان بەپێی ئەو زمانی جەستەیە لێک باتەوە بۆ منە کە کەسێک قسەی لەگەڵ دەکات یاخود گفتوگۆی لەگەڵ دەکات بزانێ ئەمە چ جۆرە قسەیەک ئاماژەی پێکات دروستە یاخود نا یاخود پەیوەندیەکە چ جۆرێکە لێکی باتەوە. دەکرێت ئە بەو جۆرە ئەمانە ئەوەی هەر تەنها خوێنەرێکیش بێت بەم جۆرە لێکی باتەوە ئەی شرۆڤەی بۆ بکە. بەڵێ ئێمە لە سێ ڕێگەوە توانین لە کەسی بەرامبەرمان تێبگەین یەکەم ئەندامەکانی لەش لە ڕێ ئەندامەکانی لەش بۆ نمونە لەو پەرتوکەمانە هەیە ئاماژەمان پێکردو بە زۆربەی شتەکان ئەڵێ ئەو کەسانێک کە برۆیان تێکەڵە پەیوەستە گرێدراوە برۆیان شش حەوت جۆری برۆ ئەبرۆ هەیە ئەو کەسانەی برۆیان تێکەڵە بە شێوەیەکی سروشتی کەسانی میهرەبان و گرینۆکن یعنی ئەگەر شتێ بێ زوو ئەگرێن زۆر ئەگرێن باسانی ژین نابنەوە دڵیان ناسکە دڵیان باشە هەستیان پاکە ئەو کەسانەی چاویان شینە کەسانی هونەردۆست و هەمیشە جوانیەک بۆ شتەکانە بینن ئەو کەسانی چاویان سەوزە ئەم کەسانە کەسانێکن دڵیان ناسکە زوو توڕابن زوو ئاشت دەبنەوە زوو ڕەتەکەنەوە بەڵام دڵ و دەرونیان پاکە کینە لە دڵ reaction یان سەریعە بەڵێ reaction یان سەریع ئەوانەی دووەم کە تۆ بە ئاماژەو پێ کرد خۆی ئەمانە سەتا دەی ڕەوشی تۆ دروست دەکەن هەر مرۆڤێک لە بەپێی ئەندامەکانی لەش سەتا دە کاریگەری لەسەر ڕەوشی تۆ هەیە چونکە ژینگەی کۆمەڵایەتی خێزان و قوتابخانە و کۆمەڵگا، ژینگەی سروشتی، ناوچە بەفرەکان، ناوچە سەردەکان، ناوچە کەناراویەکان، ناوچە بیابانەکان، ناوچە شاخاویەکان، ناوچە سەوزایەکان کاریگەریان لەسەر ڕەوشی تۆ هەیە، هەروەها پێکهاتەی بایۆلۆژی تۆ بەڕێزت و هەر مرۆڤێک کاریگەری لەسەر ڕەوشی تۆ هەیە. بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە ئەزانین ئەو کەسە چۆن درۆکات. سەیرەکەی تۆ ڕوویتە بازاڕ سەیرەکەی ئەڵێ ئەم پیاوەم بەدڵ نییە، ئەم ژنەم بەدڵ نییە. دوای سەیرەکەی ئەم کەسە لەو شکڵە ناچێتە دڵمەوە. بەڵێ سەیرەکەی ئەمان ئەمە بابەتێکی ترە لە ڕێی لە ڕێی هەستی شەشەمەوە ئێمە زۆر جار لە کەسی بەرامبەر تێگەین مرۆڤ هێزی کارۆموغناتیزی هەیە زۆر جار لە کەس خۆیەوە کەسێکت خۆشەوێ زۆر جار لە خۆتەوە کەسێکت خۆش ناوێ بۆیە ئەم کەسە کۆمەڵی شەپۆڵی بە حەزی هەیە بۆ تۆ یان کۆمەڵی شەپۆڵی ناحەزی هەیە بۆ تۆ تۆ زانیم کەسە ڕقی لێتە بێ ئەوەی قسەیە بکەی یا هەنێ ماڵ جێ دێلی سەیرەکەی پێشوازیکی باش دێکن بەس لەو ماڵە کەسێک حەزی لە تۆ نییە کۆمەڵێک شەپۆڵی ناحەز بۆ تو دێ هەست بە نائارامییەکی زۆرەکەی لە خۆتەوە بێ ئەوەی کەس لەگەڵتا قسەی کردبێ و ئەو کەسی درۆ کات شێوازی هەڵسوکەوتی دانیشتنی قسەکانی یا ئەو کەسی ڕاست دەکات هەموو ئەمانە ئاشکرایە. کەواتە ئەو کەسەی کە درۆ ئەکات بۆ نمونە یاخود ڕاست دەکات قسەکانی دروستن یاخود نا لە دەربڕینی هەستەکانی هەستی پێ دەکرێت بۆ منە ئەم هەستی چۆنە تۆ ئەزانی کە ئەمە ڕاستە یاخود نا؟ بە دوو ڕێگە ئەزانی ئەو کەسێک کە وڵامی درۆ دەداتەوە لێت دوورەکەوێتەوە یا ئەگەر وەستا بێ پاشەکشەیەکەکە یەکسەر ناخۆویستانە ناخۆویستانە یەکسەر پاشەکشەیەک بۆ دواواکە. زمانی جەستە ئەمەی دەرخستووە کە ئەم کەسە درۆ کات ناتوانێت سەی ناو چاوت کا پەنجەکانی لەرزێ گەر درۆی زۆر گەورە بێ کەتنی زۆر گەورەی کرد بێ گیانی لەرزێ. کەسێکیان هەستەکانیان ئەشارنەوە. ناتوانێت هەستەکانی بشارێ یەکسەر زمانی وشکە بێ ئەگەر کەتنێ زۆر گەورەی کرد بێ پێی کەتنەکان بەپێی ئەو هەڵانەی کردووە زمانی وشکە بێ قسا داتە بەر قسە قسا بڕێتەوە یان بۆ نمونە تۆ ئەڵێی کاکە یان کەسێک شکت لێ مۆبایلەکەی تۆی بردبێ خوا نەخواستە پرسیاری لێ یەکە یەکسەر درێژێکاتەوە بابەتی تر ئێنێتەوە خەڵکی تر تاوانبارەکە بەخوا من وانی من تۆم خۆشەوێ هاوڕێی تۆم نازانم چی ئەگەر ئەم کەسە مۆبایلەکەی تۆی نەبردبێ بۆ نمونە یەکسەر ئەیبڕێتەوە لە کورتی بە کوردیەکەی بێمنەتەکە بەڵام ئەگەر کەتنەکەی کردبێت یەکسەر درێژێکاتەوە وانی و خۆی لەبیر خۆی باتەوە قساداتە بەر قسە خۆ سەلماندن نیە لەو کاتەیە بەڵێ سەلماندنێکی ئاشکرایە هیچ گومانی دیار نیە ئەم کەسە کەتنێکی کردووە یا زانیاری هەیە لەسەر ئەو کەتنە. یان بیەوێ خۆی بسەلمێنێ بڵێ من ئەو کارەم نەکردووە بیەوێ ڕوونی بکاتەوە کە بزانێ دەوروبەر باوەڕی پێی نیە. ڕوونکردنەوە زۆر ئەدا زۆر درێژی ئەکاتەوە کە درێژی کردەوە ئەوە بزانە بابەت داتە بەر بابەت گۆڕانکاری لە بابەتەکان لەوە توێژەکان دەسەکاتە ستایشکردنێک تۆم خۆشەوێت تۆ کەسێکی باشیت و هاوڕێمیت و برامیت و خۆشتمیت و ئەم شتانە چەند ساڵ بێکەوە ژیاوین ئافرین ئەو شتانە هێنێتەوە بۆ ئەوی خۆی ڕزگار بکە بەڵێ کەواتە دەکرێت ئەوەی لە دەروونی تاکەکاندایە ئەوەی لە ناخیانەیە بەپێی زمانی جەستە شرۆڤە بکرێت بۆ منە دەروونی چۆن بێت دڵتەنگ بێ یاخود دڵخۆش بێت ئەمانە بەپێی زمانی جەستە گۆڕانکاری بەسەردا دێ بە تەواوەتی ئێستا ئەگەر کەسێک بۆ نمونە بەڵێ بەپێی زمانی جەستە 155 زانی بزانانی ئەم کەسە دڵخۆشە دڵناخۆشە ئەم کەسە تۆی خۆشەوێ تۆی خۆش ناوێ ئەم کەسە ڕێزت دەگرێ ڕێزت ناگرێت تۆ بەڕێزی لای بەڕێز نیت هەموو ئەمانە توانین لە ڕێی زمانی جەستەوە و لە ڕێی تۆنی دەنگەوە ژێیەکانی دەنگەوە بزانین ئەم کەسێک کە تۆی خۆشەوێ یعنی چی برات بێ چی خۆشکت بێ چی کەسی نزیکت بێ هەموو ئەمانە یەکەم جا کە لەگەڵ بەڕێزتا دانیشێ لە ژیانی ڕۆژانەتا لە هاوڕێتیتا لە برادەرایەتیتا لە دۆستایەتیتا ئەم کەسە یەکەم جار جوانیەکان لە بەڕێزتا ئەبینێ ڕفتار و هەڵسکەوتە جوانەکان لە بەڕێزتا ئەبینێ دوایی هەمومان خاڵی لاوازمان هەیە هەمومان کەم و کوڕیمان هەیە هەمومان هەڵەمان هەیە دوایی بە زمانی گوڵ هەڵەکانت پێڵێ بەس ئەو کەسەی تەنها هەڵەکانی لە تۆ بینی بزانە ئەم کەسە تۆی خۆش ناوێ و باغیلە بە تۆ هەمیشە لە کارەکانت کەموکوڕیەکە دۆزێتەوە هەمیشە لە پرۆژەکانت کارەکانت بەرنمەکانت هەمیشە خاڵە لاوازەکان و کەم و کوڕەکان ئەبینێ جوانەکان نابینێ و لە پەیوەندەکانشە بەهێزکردنی پەیوەندەکانتا لەگەڵ چواردەورتا چەند یاسایەکی زێڕینێ ئەبێت تۆ پەیڕەویکەی تەکنیکیەکان ئەبێ ئەو جلوبەرگانەی ئەیپۆشی مەرج نییە تازە بێ یانی خەڵکێک پێی وایە گەر جلێک بکڕێ ئەبێ بای ئەوەنە دۆلار بێ نازام کەس لەبەریان نەبێ شتی وا نییە بە هەزار دینارەی کڕی جار وایە کراسێک بە هەزار دینارە کڕی کەوشێک پێڵاوێک بە 5000 کڕی 10000 15000 کڕی سەیرەکەی لێت هاتووە ئەبێ ئەم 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 جلوبەرگە لەبەرتا پاقژ بێ و ئوتوکراو بێ و بۆنت خۆش بێ بۆ نمونە هەندێک شتێ باوەڕ ناکەی کە چەندێک کاریگەریە بۆ نمونە بۆنی لەش ئەبێ بۆنێکی پاک و خاوێن بێ پەیڕەوی پاک و خاوێنی بکەی قژداهێنانە بۆ نمونە پیاوانە ڕیش تاشن یان پرچ تاشن ئەوە ئەمانە نابێت جلوبەرگ پیس بێ یعنی بە هیچ جۆرێک پاساو نییە بۆ ئەوەی کە جلوبەرگت پیس بێ لەگەڵ بۆ یەکەم جار لەگەڵ کەسانی بەرامبەرا دانیشی وە لە کاتی تەوقە کردنا نابێت تو دەدەیتە سەر شان و ملی و هەڵسوکەوت کەی وەک ئەوەی 20 ساڵەی ناسی و بە ناوی خۆی و بانگی ناکەی و کێشەکانی خۆتی یەکسەر بۆ باز ناخەیتە بەردەست و گرفتێکت هەیە بە گرفتەوە مەیە بۆ لای مێوانەکەت یەکەم جارای بینی مەیلە هەست بە کێشەکانی تۆ بکە بە ڕوویەکی خۆشەوە بە دڵێکی خۆشەوە دانشی لەگەڵیان ڕێزی لێگری ناوی بەڕێزەوە ئەهێنی دکتۆرە بێ بە دکتۆر بانگی مامۆستایە هەروە بێژەرە پێشکەشکارە ئەمە بە ناوی خۆی بانگی ناکەی لایەنی کەم ئافرەت بۆ بێ بە خاتوون بانگی کەی پیاو بوو بە کاک کاک وشەیەکی زۆر جوان و پیرۆزە لە کوردیە وەکو ڕێز بۆ براگەورە بۆ کەسی بەڕێز لە پیاوانە خاتوون بۆ ئافرەت بۆ ئەگەر بە تەمەن بوو ببوورە ئەگە بە تەمەن بوو بۆ ئێمە لە کەرکک ئەڵێن میمی ئێوە لێرانیان پور لە شاری هەولێر ڵێ پلێک ئاساییە هەری دانەیەک لەمانە دەربڕی بەپێی دەستوری خۆی یا ماما یا هاپۆ ئەمانە بەکاردێ خاڵۆ یا لالۆ ئەمانە یعنی کە ئەو کەسانە لە تۆ گەورەتر بوون گرنگ ئەوەیە تۆ تەواوی ڕێز و خۆشەویستی بۆ ئەو کەسی کە وتوێژی لەگەڵاکەی دەربڕی و تەوقەکردنیش یاسای خۆی هەیە کە چۆن تەوقەی لەگەڵاکەی زۆر کاریگەری هەیە لە زۆربەی پرۆگرامەکانە کە بانگ کراوین من باسی تەوقەکردنم کردووە کە تەوقە کاریگەریەکی زۆر گەورەی لەگەڵ کەسی بەرامبەرا هەیە کاریگەری سە لە سەتی هەیە توانم بڵێم چونکە بە یەک تەوقە ئەتوانی ئەو کەسە لە خۆت بڕەنجێنی بە یەک تەوقە ئەتوانی وێنەیەکی جوانی خۆت نیشان بدەی. کەواتە لەسەر ئەو وێنەیە پرسیارم بۆ دروست بوو دەکرێت بۆ منە وێنەی جۆراوجۆر تۆ ئەیبینین لە social media یاخود هەر وێنەی کەسێ نزیکت بێت بەپێی وێنەکە لێکی بەی تۆ ئەو کەسە لەو کاتەیە دڵی تەنگ بووە یاخود غەمگین بووە یاخود شرۆڤەی بۆ بکەی حاڵ و گوزەران و بارودۆخی لەو کاتەیە بەپێی شێوازی ئەو وێنەیە ئەگەر ئەکتەر نەبێ یانی نمایشی نەکردبێ بۆ نمونە دوور بێ لە نمایشکردن. بەڵێ ئێستا ئێمە لە کاتی وتوێژە تۆ دوایە توانی سێ وێنەکانی ئێمە بکەی ئایا ئەم مێوانەیە ئەم پێشکەشکارە بڕای بەخۆی هەبوو لە گفتوگۆیە مێوانێکی باوەڕ بەخۆبوو بوو مێوانێکی بەهێز بوو مێوانێکی بەهێز بوو پێشکەشکارێکی بەهێز بوو ئەم پێشکەشکارە چەنێ بڕوای بەخۆی هەیە چەنێ شارەزایی هەیە چەنێ ڕۆشنبیری هەیە چەنێ ڕێکپۆشە و ژێکانی دەنگی ئەوەی سە من تینیمە وابزانام ئاونی ئاو بخۆمەوە هاوکارانم ئەگەر ئاو بێ بۆ نمونە لە کاتی وتوێژە کە ئەبێ دەنگت دەنگت سازگار بێ ئەبێ دەنگت گرفتی نەبێ وەتینی نەبی لە کاتی وتوێژە نابێت تینیت بێ و بەڕاستی بۆ پێشکەشکار بۆ بەرنامە نابێ ئاوی سەر بخۆیتەوە و نابێ هات و هاوار بکەی ئەبێ مەشق بە دەنگت بکەیت ئەمانە چونکە 138 138 کاریگەری 138 کاریگەری پەیوەندەکانی تۆ لەگەڵ کەسی بەرامبەرە دەنگە دەنگ 138 کاریگەری لەسەر پەیوەندەکانی تۆ هەیە لەگەڵ کەسی بەرامبەر. بەڵێ کەواتە لێکدانەوەیان جیاوازی هەیە بەپێی مرۆڤەکان یاخود بەپێی ڕەگەزەکان بەشێکیان هەیە کە ئەڵێ دڵتەنگە بم زۆرینەی دەربڕینی هەستەکان گریانە بەشێکیشان گریانیان پێ عیبێ ئەڵێ عیبێ بۆچی بگریم یان ئەو شتانە بەڵام بەشێکیان ئەڵێ کە دڵتەنگە بم پێ ئەکەنم ئەمەیان جیاوازی چی ئەم جیاوازی بۆ دەنگەکان ببورە چیەکەن؟ بەشێکیان ئەڵێ کە دڵتەنگە بم ئەگریم ینی بەشێکی زۆر لە وڵاتیان گریان هەیە بۆ دەربڕینی خەمگینی خۆی بەڵام بەشێکیان هەیە ئەڵێ پێ ئەکەنم ئەمەش بەشێکی زۆر کەمە کاڵ دڵتەنگە بم پێکەنم ئەمە بۆچی ئەم جیاوازیە هەیە؟ بەڵێ ئەو پێکەنینە ئەو پێکەنینە خۆنەویستانەیە ئەو پێکەنینە پێکەنینێکی خۆنەویستانەیە مرۆڤ زار وایە لە کاتی دۆڕانە لە کاتی شکستە لە کاتی مردنا زۆر جار پێکەنێ ئەوە بارێکی دەرونیە زانایان شرۆڤەی زۆر زۆریان بۆ کردووە و نەگەیشتە ئەنجامێکی کۆتایی یانی لەسەر ئەو دیاریدەیە بۆ مرۆڤ کاتێک دڵتەنگە بێ بۆ نمونە جیمی کارتەر بەهۆی پێکەنینێکەوە دۆڕا کاتێک کە ئەمریکیەکان لە تارانا کوژران خۆ نەویستانە پێکەنی بەس ئەو پێکەنینە پێکەنینی خەمۆکیە پێکەنینی دۆڕانە پێکەنینێکە کە ئەم کەسە چاوەڕێی ئەو دۆڕانی نەکردووە ئەو شکستەی نەکردووە بۆیە ئەو پێکەنینە خۆنەویستانە دێتە ئاراوە لە کاتی ناخۆشیە پێکەنی ناخۆشی پێڵێن ئەو پێکەنینە خۆنەویستانەیە دەگمەنشە بەڵام ئەوە زۆر بەناوبانگە کە جیمی کارتەر لە کاتی ڕاگەیاندنی مردۆکانە جۆرە زادەخەنێک لەسەر دەموچاوی هەبوو یعنی ڕاگەیاندنەکان گەوریان کردەوە کە ئەم پیاوە پێکەنیوە بە مردۆکان یا حەسەن نەسروڵڵا لە کاتی ڕووداوەکە جۆرە پێکەنینێک دێتە سەر زمانی بە زەردەخەنێکەوە شیکاری زمانی لەش ئەویان وەکو جۆرێک لە سوکاتی بە مردۆکان دانا بەس وانە ئەوە وانە ئەوە لە ئەنجامی شتێکی چاوەڕوان نەکراوە شتێکی یعنی تۆ چاوەڕێ ئەوت ناکرد بەسەر تا هاتووە پێکەکە بەڵێ کاک فەرمان دواوتت لە خولەک داگە بیگەێنیت دواوتم ئەوەیە کە هەموو کەسێک لە وڵاتی ئێمە مامۆستا پێشکەشکار سەرکردە ئەفسەر هەموو کەسێک پەیڕەو لە زمانی لەش بکە و بتوانێ پەیوەندیەکی کۆمەڵایەتی بەهێز بڕوابوونێکی بەهێز و پەیوەندی کۆمەڵاتیەکانی ئێمە دووبارە دروست بنەوە و ئەتەرنێت و کە ئەوە بابەتێکی ترە بەڕاستی ئەتەرنێت ڕاستە لایەنی زۆر باشی هەیە بەڵام بۆ نوێسە من وتوێژەکە جەناب تاقم نابێ خەریک ئەتەرنێت بم بڵێن دڵم لاتە ئەمە یەکێکە لەو هۆکارانەی کە مێوانەکەت هەست بە کەمێتیەکە هەست بە شکستەکە بۆیە ئەبێ ئێمە دووبارە پەیوەندیە کۆمەڵاتەکانی خۆمان داڕێژینەوە بە جۆرێک کەوا وەکو کورد ئەڵێ پەیوەندیە کوردەوارێ جوانەکەی جاران دروستکەینەوە و ژیانێکی سەرکەوتومان هەبێ. بەڵێ زۆر سپاس بۆ کاک فەرمان هیدایەت نووسەر و بەها ماستەر لە دەروونناسی زمانی جەستە سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ بەڕێزت و بۆ بینەرانی هێژای. NRT. سپاس بۆ تۆش. ناوبڕێک.